سلاوتان لە بەلامریکا و ئێرەم بە هاوینێ پێ پشاندان کوو بوو، هەمووی سەوز بوو، جوان بوو، بەس ئێستا دیسان پێتان پشاندەمەوە و جادەیە دێتن لێرە زۆر زۆر خۆشە. دوایە دێی ئەلێرە تەمەشاکەن، ساردیشە بڕەک، بەڵام شایانیش دەوێ بێتە دەرێ، بەس هەروەها ناو سەیارێ تەمەشاکە باشترە چکە ئێرە زۆر ساردا. تەماشاکە ئەوەش ڕیڤەرە، ڕیڤەر بە کوردی ئەوزان پێ دەڵێن ڕووبار، وانییە ئەیان ئەو لاشزادەیە. جێیەکی بڵند و خۆشە. با پێشکەش بی بە مامۆستا سالمی، وە بزانم 82 عیدی میلادی بوو. گوتمان نەخشە لەوە لە ڕۆژی خانن ئەوە چی ئەو دەنگەی لاعادە ئەو 18 ویلەرە ئەو لۆریە گەورانە بێرە داهاتن. ئێ گوتمان نەخشە لە ڕۆژی خانە نشینی مامۆستا سالم کوردی، کە ئێستا پێی دەڵێن مامۆستا سالم لە سەلەفی.